بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا پێتان شاد دەبینەوە چوارشەممەی ڕابردوو هەشتەمین و کۆتا یاریەکان لە قۆناغی یەکەمی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەڕێوەچوو کە تێیدا هەشت یانە ڕاستەوخۆ گەیشتنیان بە قۆناغی شانزەیە و پاڵەوانێتیە مسۆگەر کرد و شانزە یانەش ماونەتەوە بۆ ئەنجامدانی یاری پاشکۆ تاوەکو هەشتی دیکە بگاتە قۆناغی شانزە و ڕووبەڕووبوونەوەکانی قۆناغی شانزە بەڕێوە بچێت. ئەمڕۆ تیشک ئەخەینە سەر تیروپشکی یارەکانی پاشکۆ کە گرنگترین ڕووبەڕووبوونەوە لە نێوان هەردوو پاڵەوانی دوو وەرزی ڕابردووی پاڵەوانێتیەکە ڕووبەڕوو دەکاتەوە کە مانچستەر سیتی و ڕیاڵ مەدریدن. دوو لەو یانانەی کە پێش دەستپێکی پاڵەوانێتیەکە ڕکابەر بوون و ناویان دەهێنرا بەوەی کە پاڵێوراون بۆ بردنەوەی نازناوەکە، بەڵام بە ناچاری لەم قۆناغەدا کە قۆناغی پاشکۆیە یەکێکیان ماڵاوایی دەکات و تەنها یەکێکیان دەگاتە قۆناغی شانزەی پاڵەوانێتیەکە وە جیا لەوەش کۆمەڵێ ڕوبەڕوبوونەوەی دیکەمان هەیە لەوانە بایرن میونخ و سێڵتیک، لشبۆنە و دۆرتمۆند، پاریس و برێست، یۆڤانتۆس و ئاینتۆڤن و بە کوێدا ڕاگەیشتین و توانیمان قسە لەسەر کام یاریانە بکەین هەوڵدەدەین لەم ماوەی چل خولەکەدا بە میوانداری هەرێک لە بەڕێزان کاکە میر مەریوان ڕۆژنامەنووسی وەرشی و هاوکارم بڕیار تەها سەرنجدەری وەرشی پەیام. سپاسی ئامادەبوونی هەردووکتان دەکەم کاکە سپاس بۆ میر. تۆ. سپاس بۆ کاک تۆ. بڕیار. کاکە میر لە تۆ دەست پێ ئەکەم. ڕووبەڕووبوونەوەی مانچستەر سیتی و ڕیاڵ مەدرید لەم قۆناغەدا دەکرێت بە یاری کۆتایی پێشوەختە ناوی بێنین یاخود نەخێر لە پاش ئەوەی کە مانچستەر سیتی بە دۆخێکی دەتوانین بڵێین لە ماوەی ڕابردووە دژواردا تێپەڕی تر چاوەکان لەسەر ئەو یانەیە نەمان کە وەکو پاڵێوراو بۆ هەم نازناوی چامپیۆنزلیگ هەم نازناوی پریمەرلیگ ناوی بهێنرێت. ئەو قەیرانەی تێپەڕانووە مانچستەر سیتی ئەم ڕووبەڕووبوونەوەیە لە کاتێکی باشایە بۆ ئەم یانەیە. سەرەتا بە ناوی خوا سپاس بۆ تۆ کاک پێشەنگ، سڵاو لە کاک بڕیار و سڵاو لە بینەرانی ئازیزیش. کاک پێشەنگ، بارودۆخی مانچستەر سیتی و ڕیاڵ مەدرید هەتاوەکو با بڵێین پێش ئەوەی ئەم یارییە بکەن لەوانەیە لە هەنێ ڕووەوە لە هەنێ با بڵێین پێکهاتەی یاریکردنیانەوە با بڵێین تا ڕادەیەک جیاوازن بۆ لە سەرەتاوە ڕیاڵ مەدریدمان بینی بە خراپی هاو باشە مانچستەر سیتی لە سەرەتاکانە تا ڕادەیەک باش بوو بەڵام دوای دۆخی کەوتە ئەو دۆخە ناهەموارەوە بەڵام یاری نێوان ڕیاڵ مەدرید و مانچستەر سیتی لە هەر کاتێکا بێت لە هەر بارودۆخێکا بێت یاریەکی زۆر باش بەهێز ئەکرێت یاریەک ئەکرێ یعنی چاوی بینەر تێر تێر ئەکات و لە هەمان کاتیشا بۆ بەنسبەت هەردوو ڕاهێنەرە و یانەیەکی یاریی گەورە ئەبێت هەر گواردیۆلا خۆی ئەمڕۆ ئاماژەی پێیاوە ئەڵێ یاری نێوان مانچستەر سیتی و ڕیاڵ مەدرید وەکو یاری دێربی لێ هاتوو یعنی لە کۆتا چوار ساڵە تۆ چەند جار ڕووبەڕووی یەکتری بوونەتەوە چوار جار ڕووبەڕووی یەکتری بوونەتەوە کەواتە ئەم یارییە لە بینی ئەم دوویانە بەهێزەیە ئیسپانی و ئینگلتەرا ئەمە یاریکی زۆر زۆر بەهێزە بێت بەڵام ئەگەر بێت و سێری بارودۆخی هەردوو یانە بکەین ناچینە قوڵایەوە جارێ بە گشتی باسیەکەین ڕیاڵ مەدرید ئەزموندارە لەم پاڵەوانێتیە مانچستەر ستیش لە ڕانی لە یەک دوو ساڵی ڕابردووە ئەزمموی باشی کردو لەم پاڵەوانێتی و جارێکیش پاڵانتەکەی بەدەستهێناوە بە کۆی گشتی ئەمانە ئەتوانین بڵێین دیاریکردنی یەکێکیان بۆ ئەوی کە بگاتە قۆناغی داهاتووی چامپیۆنزلیگ قورسە بۆ تۆ لە یاری با بڵێین لە پاشکۆیە دوو یاری ئەکرێت یەکەم یاری لە یاریگەی مانچستەر سیتیە دووەم یاری لە یاریگەی ڕیاڵ مەدریدە هەموومانەزانین ڕیاڵ مەدرید لە با بڵێین لە قۆناغی کرانە دەرەوەیە یا لەو لەو کاتانەی کە دوو یاری ئەکرێت ئەگەر یاری گەڕانەوە لە ساحەی خۆیان بێت ڕیاڵ مەدرید زۆر زۆر قورس ئەبێ بۆ تیپی بەرامبەر ئەمە خاڵێک خاڵی دووەم یارزانەکانی ڕیاڵ مەدرید زۆربەیان ئەزموندارن لەم پاڵەوانێتیە لە بەرامبەرا سەیری یارزەکان یارزانەکانی مانچستەر سیتیەکەی ئەم یاریزانە تازانەی ئێستا یان بە جۆرێک بڵێم ئەم یاریزانانەی کە ئێستا هاتوونەتە مانچستەر سیتیەوە بەم جۆرە یاریانە ڕانەهاتوون بەم جۆرە پاڵەوانێتیانە تا ڕادەیەکی زۆر ڕانەهاتوون کە بزانن بە چ شێوازێک بەرگری ئەکەن لە یانەکەیان بە چ شێوازێک پارێزگاری ئەکەن لەوەی کە دوو وەرز سێ وەرز لەمە پێش چامپیۆنزلیگیان بەدەست بهێناوە بەڵام بە کۆی گشتی هەردوو ڕاهێنەر ڕاهێنەری بەتوانا و بەئەزموونن، هەردوو یانە یانەی گەورە و یانەی بەهێزن و خۆ ئاماژە پێیا ئەتوانین بڵێین یاریی کۆتایی پێشوەختەیە، بەڵام ئەوەی کە یەکلایی ئەکاتەوە ئەم یارییە بە بڕوای من کەمترین هەڵەکانە چ لەلایەن یاریزانەکانەوە چ لەلایەن ڕاهێنەرەکانەوە. زۆر باش. ڕووبەڕووبوونەوەی دوو ئەستێرەی دیارە لەم قۆناغەیە کە هەریەک لە ئێرلینگ هالاند و کلیان مباپی. هەردوو یاریزانەکە ئەتوانم بڵێم ئێستا لە دۆخێکی جێگیران بۆ یانەکە سەرەڕای ئەو قەیرانانەی تووشیان دێ لە یاری بۆ یاریەک بە نمونە ڕیال مەدرید لە کلاسیکۆیا نەیتوانی هیچ بکات لە بەرامبەریشا مانچستەر سیتی هەندێ یاری ئەوە نییە نایە بەدەستیەوە ناتوانێت هیچ بکات ڕوبەڕوبوونەوەیان دووە ئەستێرەیە کامیان پێت وایە دەتوانێت ئەسپی خۆی تێدا تاو بدات بە تایبەت ئەتوانین بڵێین ڕەنگە بۆ کلیان قورستر بێ بۆ پێی وەرزی یەکەمێتی لەگەڵ ئەم یانەیە و چاوەڕوانی تۆ لەم دوو یاریزانە لە کامیان زیاترە یعنی پێت وایە کامیان دەتوانێت خزمەتی زیاتر بکە سەرەتا بە ناوی خوا سپاس بۆ کاک سپاس بۆ تۆ کاک پێشەنگ ئەگەر لەو دوو یاریزانەوە دەست پێ بکەم بەڕاستی ڕۆڵ و واجباتیان جیاوازی هەیە ڕەنگە ئێستا ئێمە کیلیان مپاپێ لەسەر وەرەقە یاخود لە زۆر یاریدا بیبین یاریزانی بۆکسە بەڵام لەم دوایین یاریانەدا کاتێک سێری میپاپەیەکەیت بەشێ لەو گۆڵانەی کە تۆماریەکە لە دەرەوی هێڵی سزا بە هاوبەشی لەگەڵ هێڵی ناوەندا تۆپەکان دێنێتە پێشەوە و گۆڵی پێ تۆمارەکات ئەم ستایل یاریکردنە لای هالاند کەمترە یعنی هالاند تەنها لەناو بۆکسە لەمسەی کۆتایی زۆر جار بە یەک قاچ یعنی لەگەل لە کۆی هەش گۆڵی ئەم یاریزانە سەیر کەی یەک قاچ دەدا لە تۆپەکەوە یعنی قاچی دووەمی لێ نادا کۆنترۆڵی ناکە ڕاستەخۆ دەکاتە گۆڵەکەوانێ و بۆیە جیاوازیەکیان هەیە کە میپاپێ لە دەرەوەی هێڵی سزاش مەترسیدارە و زۆربەی کاتی لە دەرەوەی هێڵی سزا یاریەکات بە تۆپۆ دێتێ ناو هێڵی سزا بەڵام کلیا بەڵام هالاند ئیش لەسەر مەساحی ناو هێڵی سزا کات بۆشایی ناو هێڵی سزا و لە لەمسەی کۆتاییدا گۆڵ تۆمارەکە بۆیە لەم حاڵەتەیە میپاپێ مەترسیدارتر دەرەکەوێت لەبەرەی چەند چەند حلولێکی هەیە بۆ گۆڵ تۆمارکردن و خۆی جودێکی زیاتر ئەکات سەرنجێکی تر لەسەر ئەم دویانەیە کاک پێشەنگ یانی تۆ سیرکەیت ریال مەدرید پاڵەوانی پار ساڵە مانچستەر پاڵەوانی وەرزێک پێشترە ینی ئێمە لە قۆناغی پاشکۆیە دویانە ڕوبەڕوبوونەتەوە کە پاڵەوانەکانی دووەرزی ڕابردوون کاتە ئێستا گەشتونەتە پاشکۆ دوو یاری دیکە ئەنجامەدەن قورسایی بۆم تیپانە دروست دەکات یعنی دەستەی ڕاهێنەران ماندووە بن یاریزانەکان ماندووە بن یعنی کۆی تیپەکە ماندوو ئەبێت ئەمە جگە لەوەی کە ئەم دوو یاریە لە کاتێکە بۆ یانێکی وەک مانچستەر سیتی کە ئەم مانگە بۆ مانچستەر سیتی پڕ یاری بەهێزە بە ئەرسیناڵ دەست پێکا دواتر ریال مەدرید دواتر لێڤەرپوڵ دواتر نیوکاسڵ یعنی وازان پێم وابێ گەر هەڵنەم چێڵسیشی تایە یعنی کۆمەڵێک یاری بەهێزی لوتکەی ئەنجامەدات و لەگەڵ ئەوشا لە قۆناغێکی پاشکۆی زۆر هەستیاردایە لە ململانێی پرێمەرلیگێ یاریێکی فاکە پشێ بەرامبەر ئۆرێنت کەواتە ئەبێت ئەبێت ئەم یانانە بۆ وەرزی نوێ بیر لە پلانێکی باشتر کەنەوە کاتێک دێنە ناو ململانێی چامپیۆنز لیگەوانێ لەبەرەوەی کە نەکەونە ئەم دۆخەوە یعنی ئەبێ حساباتی ئەوکەن گەیشتنە پاشکۆ کەواتە خۆیان بەدەستی خۆیان خۆیان لێ ماندوو کردو یعنی ئێستا چەند یانە کەوتۆتە ناو پاشکۆ مانچستەر ریال مەدریدا پاریس سان جێرمانە بایرنە کە ئەم چوارە لە چوار وەرزی ڕابردوو بەردەوام لایەنێکی چوارگۆشەی زێڕین بوون دوای ئەویش ئەیسی میلانە بینیت یۆڤانتۆزە بینیت کەواتە دۆرتمۆندیش کە یەکێکە لە لەو یانانەی وەرزی ڕابردوو گەشتوتە یاری کۆتایی پلەی دوای بەدەستێنا ئەیش کەوتوتە مەردۆ کەواتە ئەمەی ئەم وەرزە ڕوویا ئەبێ ببێ بە ئەزموونێک بۆ یانە گەورەکان ئەو یانانەی تموحی بردنەوەی نازناوەکان هەیە نەکەونە پاشکۆوانێ بۆی ماندووبوونی زیاتریان تووش نەبێت ئەمە لەلایەک. سیستەمەکە بە شێوەیەک قورس نەبووە کە ڕەنگ نییە بکرێت هەموو یانە گەورەکان بتوانن لەم با بڵێن لە ئەنجامدانی ئەو هەژیاریە هەشت پلەکەی پێشەوە بگرن یعنی ئێمە ئێستا ئەو ڕووبەڕووبوونەوانەی لە قۆناغی کۆمەڵەکانە بینیمان لە قۆناغی یەکەمە وەرزەکانی پێشوو لە هەشتی یا بەلایەنی کەمەوە لە چواریا دەمان بینین بەڵام ئێستا بە جۆرە یاریەکان دەتوانین بڵێن قورس بۆ دەرفەتێکیشە ڕەنگە بۆ لاوازەکان بە هەردوو بارەکە کاک پێشەنگ تیایەتی یعنی هەم بۆ لاوە ئازمام ناوەندەکان تا ڕادەیەک و گەورەکانیش زە بۆ نمونە تیپە گەورەکان لە سیستەمە کۆنەکە سوودیان لە چی وەرەگر بۆ نە یانێک وەکو ڕیال مەدرید کاتێک بەرامبەر لیل یاریەکە شکست هێنا لە یاری گەڕانەوە بە باشی تۆڵی لێکردانە بۆ یاری گەڕانەوەی هەبوو ئێستا یاری گەڕانەوەی نییە یانی ڕاستەخۆ بەرامبەر یانەیەکی دیکە یاریەکە خوێندنەوەی یەکەمی بۆ نەکردووە هەمیشە لە خوێندنەوەی یەکەمە هەیە ناتوانێت خوێندنەوەی دووەمی بۆ بکات دروست یەک جار ڕووبەڕووی بێتەوانە یەک ئاڵنگاریە شکستی نا شکستیەنە ئەم یەکێکە لەو خاڵانە بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ نمونە لە ڕابردوومان بینی یانێکی وەکو پۆرتۆ لە کۆمەڵەکە نۆ خاڵیەنا بەڵام سەر ناکەوت یانی بە کۆی شەش یاری دوو بردنەوە و سێ یەکسان بوونی هێنا سەر ناکەوە پلەی سێم یاخۆ پلەی دووەم سەرەکە و ئێستا یانانە لەبەرەوەی بۆتە هەژیاری زۆر کات چاویان لەسەر نییە، یانەیەکی وەکو لیل چاوی زۆر لەسەر نییە، حساباتێکی وای بۆ ناکرێ، سوود لەم سیستەمە وەرەگرێت، خاڵێکی باش کۆکاتەوە، ئێستەوەی کە موفاجەئەکەی دروست کردووە لیلە لە پلە لە هەشت پلەکەی سەرەوەی ڕیزبەندیایە، ئەگەر نا تۆ گەر سەیری لێڤەرپوڵ کەی بەلات و ئاساییە، ئەرسیناڵ ئاساییە، بەرشەلۆنە ئاساییە، ئینتەر میلان ئاساییە، لیڤەرکوزن ئاساییە لەبەری پاڵەوانی بۆندسلیگایە، بەڵام لیل بۆچی بێت لە پلەی حەوتەما بێت و بە نەچێتە قۆناغی پاشکۆ سەرکەوێت، بۆیە ئەمانە پێ دەڵێت کە کۆمەڵێک یانەی بچووک بەڵێ سوودیان لێ وەرگرتووە، لەگەڵەوەشا کۆمەڵێک یانەی گەورە کە بە سیستەمەکەی ڕابردوو ڕاهاتبوون زیانیان لێکەوتووە. کۆمەڵێک comment هاتووە تۆ بیان خوێنەرەوە من تا پرسیارێ لە کاکە میرەکەم وەڵامەکەی لێ وەرەگرمەوە دوای جەنابت عزەت پێشەو وەڵامی comment ەکان بدەرەوە. کاکە میر لەسەر ئاستی ڕایەنەران ئەم دوو یانەیەک با بڵێین خاوەنی دوو ڕایەنەری کاریزمان هەم ئەنچیلۆتی کە توانین بڵێین گەورەی ئەم پاڵەوانێتیە هەم پیپ گواردیۆلا کە ناوێکی دیارە و ڕەنگە من و تۆش نەتوانین ئینکاری ئەوە بکەین کە توانای خوێندنەوەی بەرامبەری هەیە، توانای ڕاگرتنی بەرامبەری هەیە. جەنگی ئەم جارە یاخود ئەم وەرزەی ئەم دوو ڕایەنەرە بۆچوونی تۆ لەبارەیەوە چییە؟ دەتوانن ئەو پێکهاتەی کە لەبەردەمیانە بە یەدەک و بە ئەوەی کە ئامادەیی هەیە، بە ئەوەی کە پێکراوی شەو لە دەرەوەی چوارچێوەکەیە، تۆ پێت وایە یانی خاڵی بەهێز و لاوازی ئەم دوو ڕایەنەرە کامیان دەتوانێت بەسەر ئەویکەیانا زاڵ کاک بکات؟ پێشەنگ، پێش ئەوەی جوابی ئەو پرسیارە بەم، حەزەکەم ئاماژە بە خاڵێک بکەم کە لە ڕابردووشا دڵنیام ئێمە و سەرجەم برایانی تریش کە شیکردنەوە بۆ یاریەکان ئەکەن باسیان لەم حاڵەتە کردووە. ئەم سیستەم و پلانەی ئێستای چامپیۆنزلیگ بە بڕوای من بەم شێوەیەیە. بۆ ئەم سیستەمە گۆڕا؟ بۆ با بڵێین چامپیۆنزلیگ نرایە ئەم قۆناغەوە؟ من دڵنیام لەوەی، بێگومانم لەوەی کە نەیان ئەویست ڕیاڵ مەدرید دوو ساڵ، سێ ساڵ، چوار ساڵ لەسەر یەک ئەم پاڵاوانێتیە بەدەست بهێنێت. بۆ؟ لەبەرئەوەی شکۆی پاڵاوانێتیەکەی تا ڕادەیەک لاواز کردن و شکاندن بوو. ئەمە خاڵی یەک. 100% وایە. بەدەر لەمەش ئەو پڕۆژەی سوپەرلیگەی پێرس. ئەمە بابەتێکی تر. وە کردووشیانە. یانی تۆ ڕیاڵ مەدرید لە ڕابردووە بینیومانە ڕیاڵ مەدرید لە قۆناغی کۆمەڵەکانە یەکەم یاری یا دووەم یاری خراپ بووە بەڵام دواتر باش باش هەستاوەتەوە و گەڕاوەتەوە و سەرکەوتووە بە ئاسانی بۆ قۆناغی داهاتوو بەڵام ئێستا تۆ دوو یاری زیاتر ئەی بە سەریانی ڕیاڵ مەدرید دوو یاری قورسیش یانی خۆ هەرچەند ئەمە دانراو نییە بۆ نمونە کەوتۆتە بەرامبەر مانچستەر سیتی کێ ئەڵێ دانراویش نییە بۆ نمونە یانی ئێمە کە لێرە سێری ئەکەین ئەڵێن ئەمە تیروپشکێکە کراوە بەڵام هەزارەهان شت هەیە لە پشتی ئەمانەوە باشە ئایا بزنسە ئایا چەند شتی ترە ئەمە ناچینە ئەم بابەتەوە بۆ بەنسبەت پرسیارەکەی تۆشەوە کاک پێشەنگ، گواردیۆلا و ئەنچیلۆتی ئەو دوو ڕاهێنەرەن کە زۆر زۆر گەورەن. ئەنچیلۆتی لە خوێندنەوەی یارییە، ڕاهێنەرێکی زۆر زۆر مەزنە، ڕاهێنەرێکی زۆر زۆر ئەزمووندارە. گواردیۆلاش لە مەسائیلی تەک با بڵێین تەکتیکە، پلاندانانە زۆر زۆر ڕاهێنەرێکی لێهاتووە لە ڕابردووە بینیومانە کە بە چ شێوازێک یاری کردووە. بەڵام هەردووکیان خاڵی بەهێزیان هەیە و خاڵی لاوازیشیان هەیە. لە ئەنچیلۆتیەوە دەست پێکەم. خاڵی لاوازی ئەنچیلۆتی بە بڕوای من تۆ هەفتەیەک پێشەوە ئەزانی پێکهاتەی ڕیال مەدرید چۆنە باشە لە ئەنچیلۆتیەوە دەست پێەکەم هەفتەیەک پێشەوە یاریەکە بکرێ ئەزانی پێکاتی ڕیال مەدرید چۆنە کام یارزانانە یاری ئەەکەن لە باڵایە ڤاسکێسە باسی ئەم ئەم وا ئەم واقعی ئێساکەم کە کارڤاخال ئیسابەیە کە میلیتاو کێشە ئیسابەیە ئەزانی بە چ شێوازێک یاریەکە بۆ نمونە چوار چوار دوو یاریەکە ئەچێت لە ساحەوە سەرەتا بۆ منە بەرگریەک ئەکات تاوەکو یاریەکە ئەخوێنێتەوە دوایەوە بە هێرشی هەڵگەڕاوە شتەکانی ئەنچیلۆتی دیارە ئەوەی کە خاڵی بەهێزە بۆ ئەنچیلۆتی لە تایمی دووەما بە باشی ئەتوانێت خوێندنەوە بکات بۆ تیپی بەرامبەر و بۆ یاریەکە بینیومانە بە گۆڕانکاریەک دوو گۆڕانکاری ئەگەرچی یارزانەکانیش لاو بووبێتن ئەم یاریەکەی خستۆتە ژێر ڕکێف خۆی و بردنەوەی بەدەستهێناوە خاڵی لاوازی ئەنچیلۆتیش ئەوەیە کە لە زۆر کاتا ناتوانێت مجازەفە بکات کە ئەڵێن مجازەفە زۆرێک لە ترس نییە من هەست دەکەم زۆرێک لە ترسە. بەسینەوە بۆ comment ەوانێ کاک باکۆ ئەڵێن ئەنچیلۆتی بە ترسە یاری نەکات چانسی ڕیاڵ مەدرید بۆ 100% لەگەڵ ئەو قسەیەم یعنی لە ڕابردووە بینیمانە ئەم ترسە لە چیەوە سەرچاوە لە چیەوە سەرچاوە ئەنچیلۆ خۆ هەموومان ئەزانین کاک بڕیاریش لەوان چێ خۆی زۆر زۆر باشتر لە ئێمە بزانێ ڕاهێنەری ئیتاڵی ڕاهێنەرێکی بەرگرین یانی بەرگریکی زۆر زۆر بەهێز دەکا باشە پێنج گۆڵ ئەکا ئەڵێ با گۆڵێکم لێ تۆمار نەکرێ کارلۆ ئەنچیلۆتیش ئەم ئەقلیەتەی هەیە بەڕاستی یانی تۆ هاتوویت بۆ هەل نای بە یاریزانێکی لاو دوو یاریزانی لاو کاکی جان لەوە ئەچێت و ئەم یاریزانە لاوە ئەم دوو یاریزانەوە لە ڕووی توانای جەستەیەوە تا ڕادەیەکی زۆر باشتر بن لە یاریزانێکی وەکو مۆدریج یا بۆ نمونە یاریزانێکی وەکو کێو پێ بڵێم ئەی ئەم یاریزانە گەورانە بەڵام تۆ کە نایخەیتە ناوە چاوەڕێ نەبی هەندێ جار، باسی هەموو کات ناکەم، هەندێ جار بەو یاریزانە تەمەن گەورانە ئەنجامی یاری بەدەست بهێنە. ئەمە خاڵی لاوازی کارلۆ ئەنچیلۆتییە. لە بەرامبەریشا سەیری گواردیۆلا بکەین، گواردیۆلا ڕاهێنەرێکی زۆر زۆر تاکتیکییە، یەعنی حساب بۆ هەموو خاڵێکی وردی تاکتیکی ئەکا لە یاریگایە، بەڵام ئەمیش هەندێ جار لە دانانی پێکهاتەیە، لە بەشداری پێکردنی هەندێک یاریزانە لە سەرەتای یارییەوە، یەعنی ئەبێ بە شۆکێکی گەورە، ئەبێ بە موفاجەئەیەکی گەورە کە چۆن ئەم یاریزانە لەم پێکهاتەیە لەم یاریە قورسەشا یاری ئەکا لە ڕابردووشا زۆر زۆر بینیومانە. ئەوەی کە خاڵی لاوازی گواردیۆلایە ئەمەیە، خاڵی بەهێزی گواردیۆلاش ئەوەیە کە بەردەوام فشار ئەکاتە سەر تیپی بەرامبەر. یەعنی بە کۆی گشتی ئەمەوێ بڵێم هەردوو ڕاهێنەرەکەن ڕاهێنەری تاکتیکی، ڕاهێنەری ئەزمووندار، ڕاهێنەری باشن. بەڵام ئەو کاکەی ئەو کۆمێنتەی زۆر جوان نووسیبوو، ئەنچیلۆتی بەترسەوە یاری نەکات، گواردیۆلاش با بڵێین نەکەوێتە هەندێ هەڵەی گۆڕانکاریەوە یاخود هەندێ هەڵەی دانانی پێکهاتەوە، من لەو باوەڕام یاریکی زۆر زۆر بەهێزە بینین وەک پێشتریش ئاماژەم پێیا وردەکاری بچووک هەڵەی چەند یاریزانێک یارەکە یەکلایی ئەکاتەوە. ئەگەر قسەیەکت نەبێت لەسەر ئەو کۆمێنتانەی هاتووە پرسیارێکت لێ بکەم. وەڵا کۆمێنتێکی دیکەش کاک داود باس لەوە کە ڕیال مەدرید دەردەکرێت باڵی دیفاعی نییە ئیرتیکازی نییە ئەوە هەمان ئەو پرسیارەی کە من دەمەوێت بیکەم کاکە میر ئەوەی وت کە ڕاهێنەرە ئیتاڵیەکان زیاتر پشت بە لایەنی بەرگرییە بەستن. لایەنی بەرگری ڕیال مەدریدیش ئێستا بەهۆی پێکانە و ڕەنگە دابەزینی ئاستی هەندێ یاریزانەوە بڵێین لە جۆرێ لە قەیراندایە بە تایبەت کە هەندێ جار لە چوامینی دانێ لەوێ هەندێ جار ڤاڵڤێردی ئێنێتەوە لاکان و ئەنی چۆن ئەڵی تێکەڵێکی کردووە ڤاسکێز ئاسی بەو شێوەیە نییە ڕوا ناتوانێت بگەڕێتەوە ئەم لایەنە بەرگرییە ئەگەر ڕیاڵ مەدرید بەمە دەست پێ بکا تووشی قەیرانێکی قوڵی ناکا بەرامبەر هێرشبەریەکی مانچستەر سیتی کە وەکو هەموومان ئەزانین دەتوانین بڵێین تۆقێنەرە وانیە؟ ئێستاش دەتوانین بڵێین گەڕاوەتەوە سەر ڕێڕەوەکە هێڵی هێرشبردنی وەک پێشتر نا وەک کاک میر ئاماژەی پێکرد زۆر جوان نا کەوانەیەکە ئەم مانچستەر سیتی ئێستا نا ئێمە قسە لەسەر ئێستا ئەکەین یەکێ لە کۆمێنتەکانیش ئەو برایەمان با ناوی بێنم کاک محەممەد عومەر ئەڵێ ئێستا زووە باسی یاری بکرێت کاک محەممەد یانزە ڕۆژی دیکە یارەکە یاری چوون ئەکرێت ناو ئیتیحادە یعنی هێشتا زوو نییە ئێمە لە ڕابردووە کاتی یەک باسی قۆناغی داهاتوی چامپیۆنزلیگمان کرد دوای کۆمەڵەکان لە مانگی دوازدە کۆتایی هەو تا مانگی دوو تا چواردە دوو تا پازدە یاریگان ئەو کات زوو بوو بەس ئێستا هەروەک وایە جەولەیەکی دیکە بێ یعنی یەک هەفتە پشووە بۆ چامپیۆنزلیگ سێشەمە چوارشەمەی داهاتوو پشووە دواتر یارەکان دەست پێکا بۆیە بۆ جۆرە زوو نییە یعنی ئێمە هەر لەم بارودۆخەین تەنا ئەوەیە نەبێت پێم وابێ گرێبەستەکانی مانچستەر دەتوانن یاری بکەن لەبەر حساباتی قۆناغی خولی بۆ ناکرێت حساباتی قۆناغێکی نوێی بۆ کرێت کە عومەر مەرموش و خوسانۆڤ و ڤیتۆر ڕێس ئەگەر بتوانن پێم وابێت لە ڕووی یاساییەوانە دەتوان یاریکەن بۆیە ئێمە دوو یانەمان هەیە کاک پێشەنگ هەردووکیان بە قەیرانە تێپەڕیون یعنی بە تەنگەژە و بە خاڵی لاوازی زۆرە تێپەڕیون لە سەرەتای وەرزەوانێ بەڵێ کارلۆ ئەنچلۆتی هاوشێوەی ڕاهێنەرە ئیتاڵیەکانی دیکە لە پلانی بەرگریدا هەندێک کات دەست پێشخەریە کات هەندێک کات خۆی هەڵێبژێرێت و حەزیشی پێکات ئێمە لەم چەند ساڵی ڕابردوودا ماوریزۆ ساری لێ دەچێت هیچ ڕانەرێکی ئیتاڵیمان نەبووە سەر هێرشبەر یاریکا ئێستا ئینزاکی هێرشبەرێکی پێوە دیارە بەڵام هاوسەنگی ڕاگرتووە لە ئینتەر میلان هەم بەرگریکردنی هەم هێرشبردنی وەکو یەک وایە یانی لە هەردوو بارودۆخەکەدا باشە لە هەردوو بارودۆخەکەدا باشە من ئەمە بکەم بە پرسیار کەواتە ئەمە قسەی ئا ئەنسلۆتی بەڵێ بەرگری تا ڕادەیەک ئێمە ئێمە هەمیشە ڕیاڵ مەدرید دەبینین و دەتوانین بڵێین بۆ جیا دەکرێتەوە کە ناوی تیپی ڕیمۆنتادایە بەڵێ ئەگەر ئەنچلۆتی لە سەرەتاوە بەم شێوەی کە لە کۆتا خولەکانە یاری دەکات بیکات یان ئەگەر ناویشی بنین ڕیسک بۆ ئەم ڕیسکە ناکا لە چەند یاریەکە تاقی یەک حاڵە دێ کاک پێشەنگ ڕاهێنەرێک وەکو کارلۆ ئەنچلۆتی وەکو کاک میر ئاماژەی پێکرد دەبێت خاڵی لاوازی خۆی بزانێت کوێ کاتێک خاڵی بەهێزی بەرامبەر بزانێت ئەگەر بەم ڕوانگەیە لە نیویاریگای خۆیدا بەرگری بکات ئۆکەی ئێمە ئەڵێین کارلۆ ئەنچلۆتی خوێندنەوەی کردووە بۆی کە هێڵی بەرگریەکەی زۆر باش نییە لەسەر ئاستی تاک ڕووبەڕوونەوەی یەک بە یەک بۆیە ناچارە چینی دووەم دروست بکات بۆیە ناچارە ڕووبەڕ نەدا بە مانچستەر سیتی لە نیویاریگای خۆیدا بەرگریەکی زیاتر بکات زۆر نەچێتە پێشانی بۆ لەبەرەی مانچستەر سیتی لە باڵەکانەوانێ یایزانەکانی مەهارین و ئەم مەترسیانە کەمەکاتەوانێ بەڵام ئەبێت چەکی دوای ئەمەشی هەبێت ئەمە ئەمە لە حاڵتێکە بەڵام ئەگەر بێت و ڕیاڵ مەدری خاڵی لاوازی نەبێت بەرگری باڵەکانی زۆر باش بن لە وەرگرتنەوەی تۆپ لە تیپی بەرامبەر، لە دڵی بەرگری کێشەی نەبێت، لە ئیرتیکاز کێشەی نەبێت، ئەو کاتە بێت خۆی بە ویستی خۆی بەرگریەک هەڵبژێرێت و وا لە تیپی بەرامبەر بکات بێتە پێشەوانێ و خۆی یاریگا و ڕووبەری نیوە یاریگای خۆی تەسلیمی تیپی بەرامبەر کا هەڵەی کردووە بۆ ئەو کاتە تۆ چەند هەنگاوێتی بەرامبەر لە گۆڵەکە و نزیکەکەیتوانە بەدەستی خۆت بەڵام ئایا ئەمە هەیە لە ڕیال مەدرید؟ ئایا بەرگری ڕیال مەدریدی ئەوەیە تۆ بێتە پێشەوانێ و ڕووبەربات با بگەڕێنەوە بە یاری وەرزی ڕابردوو بەرامبەر بایرن ڕیال مەدرید پێویستی بە سێ خاڵی یارە پێویستی بە بردنەوە بوو بە کراوە یاری کرد لە باڵەکانەوانەیە ئەلفۆنسۆ دەیڤس دەرچوو گۆڵەکەی لەسەر ڕیال مەدرید تۆمار کرد بوو لە خولەکانی کۆتاییە خۆسێلۆ گۆڵەکانی تۆمار کردوانێ ئایا تۆ لە ڤاسکێز ڕابینیت ڕووبەرێکی باش بدات بە ساڤینیۆ لە ڕوبڕۆن یەک بێ کاتوان ڕابگرێت ناتوانێت حلی دووەم چییە ڕانەرە بێ حلی پێ بێت ئەمە ئەمە ڕەواتیدان نییە بۆی کە کارۆسلۆتی ترسنۆک بێت ئەمە ڕەواتیدان نییە بەڵام کە تۆ توانیت ئەنجامی یاریەکە بەلای خۆتە بشکێنی توانێت پلانی دواتر هەبێت کەواتە تۆ ڕاهێنەرێکی سەرکەوتوو بیت. دروست. قسەکە لەسەر کاک برا ئەوەیە. خۆی یەک شت هەیە یانی لە سەردەمی ئەنچیلۆتیا کە ڕاهێنەرایەتی ڕیاڵ مەدریدی کردووە بە هیچ شێوازێک نەیتوانیوە لە یاری بەهێزا بە فشاری بەرز یاری بکا یانی نەمان بینەوە ڕیاڵ مەدریدمان نەبینەوە کۆنترۆڵی تۆپ بکات ئەنچیلۆتی فشاری بەرز بکات تەواو. بۆچی بۆچی ئاخر ئەمە لێرە گرنگە ڕەنگ بێ ئەنچیلۆتی لەگەڵ یانەیەکی ترا بە هەمان شێواز یاری نەکات یا یاری نەکردبێت تا ڕادەیەک بۆ یاریزانەکانی ڕیاڵ مەدرید ئەوانەی بەشی پێشەوە ڤینیسیۆسە ئمپاپێ ڕۆدریگۆیە تا ڕادەیەکیش بێڵینگهامە ئەمانە یاریزانی خێران، یەعنی ناکرێت ئەم خێرایی ئەم یاریزانانە بکوژیت بە فشارکردنی بەردەوام بۆ سەر تیپی بەرامبەر، ناکرێت ریاڵ مەدرید هاوشێوەی مانچستەر سیتی یاری بکات لەگەڵ مانچستەر سیتی، یان ناکرێت بەم شێوازە تۆ فشارەکە ئەکەیت بەڵام سورعەت و خێرایی یاریزانەکانی هێرشبەری خۆت ئەکوژیت، بۆیە بە ئیجباری بەرگری نزم و هێرشی هەڵگەڕاوە یاری ئەکات یانی لە هەندێک کاتا بۆ نمونە سەیری ڤاسکێز ئەکەی ئەوەنەی مەیلی هێرشبەرەکەی هەیە لە لوی لە ڕووی لایەنی بەرگریەوە خراپە مێندی 100% بە پێچەوانەی ئەمەوە لە ڕووی با بڵێین داغڵ بوون تا نیوە یاریگای خۆیان باش یاری ئەکەن با لە دوای ئەوە ئیتر ناتوانێت ئەم یارزانە نازانێت چی ئەکات یانی بە تۆپۆ ڕۆشتنی با بەشێکی زۆر سادە کە لە ڕایانە ناوترێ بە تۆپۆ ڕۆشتنی زۆر خراپە زۆر خراپە سێری بەدیلەکەشی ئەکەی کێ فران گارسیایە ئەی ئەویش لەو یعنی خراپترە بە تۆ تۆپۆ دیقەتی ڕۆشتنی یەک شت بە کاک بڕیار کاک پەشەنگ فران گارسیا کە تۆپی لایە زۆر بە ئاستەم ئەبینی بە تۆپەوە بڕوا کە تۆپ ناتوانێت یاتە قاچی یەکسەر ئەسوڕێ بەرەو لای گۆڵی خۆی و پاسەکان ئەیاتەوە بە دواوە ئەمە بۆچی ئایا واتە پاسی متمانەی کاریگەری نییە بۆ نییەتی پێشەوانێ ئایا ئەمە متمانەی بەخۆی نییە لە با بڵێین زیادەیەکی باش بێت بۆ یاریزانانی هێڵی هێرشبەری یان لە با بڵێین ناتوانێت یارمەتیش یارمەتیدەرێکی باشی ئەم یاریزانانی پێشەوە بەڵام لەلایەنی بەرزکردنەوەی تۆپەوە بۆ ناو ناوچەی سزای تیپی بەرامبەر فران گارسیا لە مێندی باشترە باشە بەڵام لە ڕووی قوتی بەرگریکردنەوە مێندی سەدقاتی فران گارسیا باشترە. دروست. با یەک خاڵی دیکە زیاد کەم ئێمە باسی ڕیال مەدریدمان کرد یانی تۆ مادەم باڵەکانی وەکو کاک میر بە جوانی ئاماژەی پێکرد باش نییە تۆ کاتە ناچاری نییە یاریگای خۆت بۆشایی زۆر نەی بەدەستانێ بەڵام با سێرێکی مانچستەر سیتیش کەین مانچستەر سیتی ئەگەر ڕیال مەدرید تەنها لە هێڵی بەرگری کێشەی هەبێ ئێ مانچستەر سیتی لە هەردوو هێڵەکە کێشەی هەیە یعنی ئەم وەرزە وەرە بزانە مانچستەر سیتی لە یارانی کە شکستی ناوە لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە چەندێ خراپ بووە یعنی لە ڕووی دەرفەتی گۆڵ چەندێ خراپ بووە یعنی زۆر کات ئەگەر بێت و هالاند گۆڵ تۆمار نەکات ئەم تیپە یان یەکسانە یان شکستی هێناوە لەبەرەوەی لەم سێ کۆتایەکە لای ئەکەوێتەوە سەرم یاریزانە بەڵام مانچستەر سیتی جگە لەوەی بەرگریەکەی خراپە بەرگریش یاری ناکات یعنی لێرەیە خاڵێکی لاواز هەیە بۆ کارلۆ ئەنچلۆتی کاک پێشەنگ زۆر وازح دیارە کە بەرگری مانچستەر سیتی لە یاریگەی کلوب بروجیشا زۆر بە زۆر بە ئاشکرا دیار بوو و لە یاری سپۆرتینگ لیشبۆنە تیمە ئینگلیزیەکان بە گشتی گۆڵ لەسەر تۆمارکردنیان ئاسانترە چکە کراوەتر یاریەکەن مانچستەر سیتی ڕەنگە 2017 وا بوو بەرامبەر مۆناکۆ بەرامبەر لیۆنیش 2019 وا بوو بەڵام هیچ کات وەکو ئێستا نەبوو یعنی زۆر بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرد هێڵی بەرگریەکەی تەواو تەواو شپرزە بووە بۆیە تۆ سەرنج بە ڕیاڵ مەدرید یەک خاڵی لاوازی هەیە هێڵی بەرگریەکەیەتی بەڵام هێڵی هێرشبردنەکەی ئێستا زۆر زۆر باشە یعنی تۆ بینیت گونجاندنێکی زۆر زیاتر پێ دروست بووە بێلێگام گەڕاوەتەوە نێو کەشوهەوای یاریکردن میپاپێ بۆتە ئەو ئەستێرەی کە خۆیان ویستویان و خۆی دەیەوێت ڤینیسیۆس و ڕۆدریگۆ بە هەمان ئاستەوە دەرەکەونانێ ئەو چوار یاریزانی مەترسیداری هەیە لە ڕووی هێرشبەریەوە هەمیشە ئامادەن ئەم لێرە بەرگریەکەشی خراپ و هێرشبردنەکەش وەکو خۆی نییە من لەم خاڵە کەمێک جیاوازیەکە بینم بەلای ڕیاڵ مەدریدا. لەسەر ئەو قسەی تۆ کاک پێشەنگ من بە یەک شتەوە ئەیبەستمەوە ئەیبەستمەوە بە یاری وەرزی ڕابردوویان لە مابەینی ڕیاڵ مەدرید و مانچستەر سیتیە ئەو فشارەی مانستی کرێ سەر ڕیاڵ مەدرید بە کۆی 120 خولەک یعنی ئەمە خۆی هێزێکی زۆری ئەوێ بەرگەی ئەو فشارێک لە دوایەکەی مانچستەر سیتی بگری ئایا ئەگەر مانسیتی بواە ڕیاڵ مەدرید فشاری کردایەتە سەری بەرگەی ئەگرت بێگومان نەخێر قسەکە لێرەیە بۆچی بەرگەی نەئەگرت؟ یعنی من ئەی بەستمەوە بۆ پرسیاری پێشوو کە لێو کردم کارلۆ ئەنچیلۆتی ئەمە لە پێشتریشا زۆر ئاماژەم بەوەیەوە کارلۆ ئەنچیلۆتی سەرجەم یاریزانەکانی لە دائیرەیەکی تەکتیکی دیاریکراوە نەبەستۆتەوە زۆربەی یاریزانەکان بەتایبەت یاریزانانی هێڵی ناوەڕاست و هێرشبەر حوڕی کردوون لە یاریگایە بۆیە ئەتوانن سەرجەم یاریزانەکان ئاستێکی باش پێشکەش بکەن چ لە ڕووی بەرگریکردنەوە چ لە ڕووی هێرشبردنیشەوە کەی بیەوێ کۆنتڕۆڵی تۆپەکە ئەمە ڕیاڵ مەدریدە بە هەر شێوازێک بیەوێ لە دەباتەوە بەڵام سەیری مانستیەکەی ناتوانێت ئەمە بکا بۆ لەبەری گواردیۆلا لە یەک بازنەی دیاریکراوی تەکتیکیە کۆی کردوونەتەوە لەمە دەرچی ئەگەر برنەوەش بەدەست بێنی بەدڵم نییە ئەمە لێرە ئەمە غەڵەتە یعنی سێریکە مانچستەر سیتی بەس بەو شێوەیە یاری ئەکات کە فشار ئەکات ناتوانێت 20 دقە یا دە دقە یا 15 دقە بەرگەی فشاری یانەیەکی تر بکە بگرێ ئەگەر یانەکە ئاسایش بێ ئەگەر لە خولی ئینگلیسی شابێ بۆ ڕانەهاتووە بەمە گواردیۆلا ناتوانێت سیستەمی بەرگریی باش دابنێت. لە ڕابردووا بینیومانە وۆڵکەر کە لە قیمەی ئاستیا بوو، بۆ نمونە ڕۆبن دیاز و ستۆنس و ئەم یاریزا ئاکانچی و ئەم یاریزانانە کە لە قیمەی ئاستیانا بوون بە ئاسانی وەک مامۆستا برار باسی کرد بە ئاسانی نایانشتەوە گۆڵیان لەسەر تۆمار بکرێت ئەو کاتە بیرشمان نەچێت ئیدرسن لە ئاستێکی زۆر زۆر باڵایە بوو بەڵام بە پێچەوانەوە ئێستا سێرەکەم هەم ئیدرسۆن خراپە هەم یاریزانانی هەڵی بەرگری لە دوای ئەوەی کە ئەم یاریزانانی ناوم هێنان ئاستیان دابەزیوە وۆڵکەریش بەوەی ئەوەی کە تەمەنی هەڵکشاوە یانەکەی بەجێ یەک خاڵی دیکەش هەبوو یەکەم یاری لەناو ئیتیحادا ئەکرێت کە بەڕاستی ئەمە هەمیشە ئەفزەڵێت بۆ بۆ ریال مەدرید کاتێک لە قۆناغی کرانە دەرەوە چوون و هاتن بێت یاری یەکەم ریال مەدرید لە دەرەوە بێت بۆ کارلۆ ئەنسلۆتی زۆر خۆشترە یعنی یەکسەر بیر لەوە کاتۆ چۆن ئەم نەوە خولەکە بە کەمترین زیان بێتە دەروانێ بۆیە لەم کاتەیە جوهدەکە ئاسانتریە بەدەستەوانێ پلانەکان باشتریان بەدەستەوانێ و یاریزانەکان زۆر لەژێر فشارا نابنەوەی کە کاک میروتی ئەنسلۆتی بۆ کوشتنی و نەوە خولەکە ئاسانتر توانێت یاریزانەکانی ڕابێنێت و هەمیشەش ئەو ڕوانگەی لای مانچستەر دروست دەبێت یاری گەڕانەوە بۆیان قورسە لەبەرەی لەناو سانتیاگۆ هەمیشە یادەوەری خراپ نزیک سێ خولەکمان بەم یاریەوە کۆش بەڵام دەتوانین بڵێین هەڵی دەگرێت دوو یانەی بەهێزی پاڵەوانێتیەکەن و ڕووبەڕوو بوونەتەوە. ئێمە مەجبورین ئەو کاتێک کە ماومە من ڕەنگە دە خولەکێک دوانزە خولەکێکم مابێت بۆی بە سەرەی ئەو یاریانەی دیکە بایەر سەڵتیک دەکەم بە پرسیار بۆ تۆ بایەر ئاسان دەتوانێت ئەم یانەیە تێپەڕێنێت؟ کاک پێشەنگ بایەر کە کۆمپانی هێناوە باشە بۆ خول نەیهێناوە بۆ چامپیۆنزلیگ هێنایەتی ئەمە بڕوای منە و واشە بەڵام ئایا تۆ ئەتوانی لەگەڵ ڕاهێنەرێکی لاو و کەم ئەزموونە لە ڕووی ڕاهێنەرایەتیکردنەوە بایرن بکەی بە بۆ نمونە پاڵەوان کە ناتوانانی یان بۆ نمونە تا قۆناغەکانی هەڵبژاردێکی دروست نییە کۆمپانی هەڵبژاردێکی دروست نییە باشە بایرن هەمیشە عەقڵێتێکی توانین بڵێین کراوە و دەتوانین بڵێین جێگیر و عەقڵانی هەبوو ئەم بڕیارەی یعنی تۆ پێت وایە لە خۆوە داوە یاخود شتێک لەم ڕایەنەرە دەبینێ کە خۆی خاڵی جیاکەرەوە بێ و وابزانێت دەتوانێت تموحەکەی بۆ ئەیان و بەدی گواردیۆلا قسەی تیا کردووە وتویانە کۆمپانیا ڕایەنەرێکی تەکتیکییە ڕاهێنەرێکی لێهاتووە ڕاوێژیان پێ کردبوو ڕاوێژیان پێ کردبوو باشە بۆ نمونە ئەگەر ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی باش نەبێت نایە بێ بە ڕاهێنەری بایرن میونخ ئەمە خاڵێک خاڵی دووەم وەرزی ڕابردوو بینیمان بایرن لە چامپیۆنزلیگ و لە خولی ئەڵمانیشا خراپ بوو باشە ئەگەر بێت و ئەمساڵ بایرن میونخ خولی ئەڵمانی بەدەست بێنێ ئەمە گەڕانیەوە بۆ خولی ئەڵمانی و ئەمە دەستکەوتیشی گەورەیە بۆ کۆمپانی ئەمە لە دیوی لە خولی ئەڵمانیەوە بەڵام کە سێری چامپیۆنزلیگەکەی بایرن میونخ چەندین ساڵە ڕاهێنەر ئێنە بۆی کە ئەم پاڵەوانێتیە بەدەست بێنێ بەڵام بەدەستی نەهێناوە ئەکرێت من ئەتوانم بڵێم ئەکرێت ئەم ڕاهێنەرە ئەگەر ئەمساڵ سەرکەوتوو نەبێت نەک لە بردنی چامپیۆنزلیگا لە بەدەستهێنانی خولی ئەڵمانیایە ئەم ڕاهێنەرە دووربخەنەوە ڕاهێنەرێکی زۆر باشتر ڕاهێنەرێکی زۆر ئەزموندارتر بهێنن نەک بۆ خولی ئەڵمانی بەڵکو بۆ چامپیۆنزلیگ بەڵام بایرنیانی کە سەیری یاریکردنیانەکە یاریکردنیان خۆشە بەردەوام فشار دەکاتە سەر تیپی بەرامبەر وەک ئەو شێوەی کە خۆی پێی ناسراوە یاریزانەکان خێران لایەن توانای جەستەیان زۆر زۆر باشە بەڵام هەندێک جار هەندێک کێشانێک کە ئەگەنە سەر گۆڵی تیپی بەرامبەر لەمسەی کۆتاییان باش نییە کە ئەمەش ئیشی ڕاهێنەر نییە ئەمە ئیشی یاریزانی هێرشبەرە ڕاهێنەر ئەوەی لەسەرە کە هەلی گۆڵەکە دروستەکە ئەوەی کە ئەو هەلی گۆڵە تەواو ئەکا و گۆڵی پێ تۆمارەکە خودی یاریزانەکە خۆیەتی بۆیە من پێ دەڵێم بایرن میونخ لە ئێستایا توانای ئەوەی نییە کە بچێتە قۆناغێکی باشی چامپیۆنزلیگەوە بۆ منە لەوانەیە تا قۆناغی هەش بڕا بەڵام لە هەشت لە قۆناغی هێشتا بۆ دیوە زەحمەتە سەر بکەوێت ئەمە خاڵێک خاڵێکی تر من لەو باوەڕیان بایر میونخ لەگەڵ کۆمپانیا ناتوانێت سەرکەوتوو بێت لە چامپیۆنزلیگا بەڵام لە خولی ئەڵمانیا من لەو باوەڕیان بە ئاسانی بتوانێت بەدەستی بێنێت. میلان بەدەستی خۆی خۆی تووشی قەیران کرد. بەڵێ میلانیش یەکێکە لەو بەرامبەر یانانەی کە ڤاینۆرد ڕووبەڕوو دەبێتەوە. لە دوای ئەرکەکەی سەختە بۆم قۆناغە. بەڵێ یانی ئەرکی ئەرکی ئەیسی میلانیش سەختە ئەرکێکی ناسان نیە لەبەرەوەی ئەیسی میلان لە ناوخۆیدا کێشەی هەیە تازە ڕایەنەری گۆڕیوە ینی جۆرێ لە جۆرەکان تیپێکی تۆکمە تۆقیتێکی باش بوو بۆ گۆڕینی ڕایەنەر بەڵێ لەبەرەی فۆنسێکا لە سەرەتاوە دەستنیشانکردنی باش نەبوو هەڵە بوو ئێستا چۆن کاگمیر باسی لە کۆمپانی کرد میلان و بایرن و ئەم تیپانە تا بۆیان ئەکرێت ڕایەنەرێکی ناوخۆیی بێ باشترە یعنی تۆ میلانێکی ئیتاڵی بە دەست دیزێربیەوە بێت باشترە تا بە دەست فۆنسێکاوە بێت بە بایرن بەدەست کۆمپانیەک بەلجیکیە کە لەگەڵ بێرنلیا کاری کردووە جیاوازێکی زۆری هەیە بێت لەگەڵ بایرنا کار بکات بۆیە ئەو ناوانە و ئەزمونانە گرنگی خۆیان هەیە فۆنسێکا لە ڕۆماش کاتی خۆی سەرکەوتو نەبوو چ جاوی کە دوجارێکی تر بینی توانێت لە ئەیسی میلانێ بۆیە گۆڕانکاریەکە لە شوێنی خۆیان بوو وەکو شخصیت شخصیەتی کۆنسێسا و گەورەتر دەرەکەوێت و کۆنسێسا و ئەونەی ناتوانم بەم پێنج شەش یاری هەڵسەنگاندنی بۆ کەم ناتوانم بڵێم سێرم کردووە لە پۆرتۆ وای کردووە کردووە لەبەرەوەی بەڕاستی من ناتوانم سێری یاری پۆرتۆش کەم بەڵام ئەونەی کە لەسەرم خوێندێتەوە ڕانەرێکی زۆر ئینزیباتیە و زۆر گرنگی بە ڕێخستنەوەی هێڵەکانەدا دێسەش کار بۆ واکات ینی دەوێت هێڵی بەرگری بە تایبەتی ڕێ بخاتەوە لە بەرەی سیمیلان بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێت بۆیە ئەڵێم بەرامبەر فاینۆرد ئەرکی قورسە بەڵام ئەگەر بێت و سانتیاگۆ خیمینێزی لێ بگوازێتوانێت کارێ باشەکە لە بەرەی سەر ڕاستەخۆ لە هاتنی ئەو چی گۆڕاوە ئەوەی تۆ متابعات کردبێ لە کوێ لە میلان مەبەست شێوازێکی تۆ نەگۆڕاوە تەنها لە عمقی یاریگادا دوو عەقڵیەتی یەک قوتابخانە نین کۆنسێسا و فۆنسێکا تا ڕادەیەک بەڵام وەکو وتم کەسایەتی کۆنسێسا و بەهێزتر دەرەکەوێت یعنی کاریگەرتر دەرەکەوێت و جورئەتیشی زیاترە ینی لە یاری یۆڤانتۆس و ئینتەر میلانە کۆمەڵی گۆڕانکاری کرد ژمارەی بەرگری کاری کەمە کردو ژمارەی تیکازی کەمە کردو کە پێویستی بە گۆڵ و هێروژەر ئەو گەشبینیت هەیە بۆ هاندەرانی میلان کە میلان بگاتە قۆناغی نا لەبەر بەستە نا تا ڕادەیەک تا ڕادەیەک ئێمە ئەڵێ فاینۆرد ئەو قورسە قورسە نییە ئەین تۆ لە کوێ بەرامبەر پاریس بوایە بەرامبەر مانچستەر بوایە بەرامبەر تا ڕادەیە مۆناکۆ بوایە ئەمانە بۆ ئەیسی میلان قورستر بوو ئەتڵانتا بۆیان قورستر بوو بۆیە تا ڕادێک ئەیسی میلان دەتوانم بڵێم باشتر ئەرکی بەڵام جێی متمانەیەکی وەهاش نییە تۆ دەبینیت لە یاری ڕابردوو بەرامبەر داینەمۆ زەگراب کارتی سوور و گۆڵی چەند گۆڵی تۆمارکرێ لە بەردەم بەرگری کارانە ئەمانە جێی دڵنیایی نین ینی پێویستی بە ڕێخستنەوەیەکی زیاترەیە و پێویستی بۆیە بوارێکی زیاتر بدرێ بە کۆنسێسا و ئێستا ئیعلامی تاڵی تۆزێ لەسەری توندە بەوەی کە لەگە کالابریایە تووشی هەڵچوونێک بوون دواتر تیا و هینا تیۆراندز و لیاو بەڕاستی یاریکردنیان لە بەرژەوەندی ئەیسی میلانە نییە ئەم دوو یاریزانە توانای توانایەکی بەرزیان هەیە بۆ یەکلاییکردنەوەی یاریەکان بەڵام جۆرێک لە لە خۆبایی بوون بوغرایان تیادا دروست بووە بۆ پێی کە لە چەند وەرزی ڕابردوو زۆرێک لە یاریەکان ئەوان یەکلاییان کردوێتەوە ڕایەنەر نەماوەتەوە بەردەوام ڕایەنەر گۆڕاوە ئێستا خۆیان بە خاوەنی ئەم پێگاتە و ئەم ئەنجامانە ئەزانن بەڵام من لەو قەناعەتەیان کۆنسێساو تا ڕادەیە بتوانێت ئەو دوو یاریزانە بگەڕێنێتەوە ناو ڕیتمی یاریکردن. پاریس برێست، ڕووبەڕووبوونەوەیەکی تەواو فەرەنسی. ئەتوانین بڵێین ئەم یارییە بۆ پاریس ڕەنگە قورس نەبێت، لەبەرئەوەی خوێندنەوەی بۆ ئەم یانەیە هەیە و لە خولە دەتوانین بڵێین پاریس هەموو ساڵێ خولی یەکلا کردووەتەوە بەم ساڵیش. بەڵام تموحەکەی هەروەک چۆن بایرن میونخ تموحی دەوری ئەڵمانی نییە، ئەتوانین بڵێین پاریسیش خولی فەرەنسی نییە ئەوەندەی پەیبردنە بە بردنەوەی چامپیۆنزلیگ و پێی نەگەیشتوو. ئەمساڵیش بۆ پاریس با من ئەوە بکەم بە پرسیار نەک ئەوەی کە ئایا برێست قورسە یان نا، ئەمساڵیش چاوەڕوانی ئەوە لە پاریس ناکرێت؟ پاریس هەتا ئەم دەقەیەش یانەیەک نییە کە لەسەر ئەساسی نازناو دروست بووبێت. چۆن؟ بۆچی؟ بۆچی؟ لە ڕابردووە ئەم هەموو یاریزانە باشەو هەبوو. میسی و نیمار و مپاپی بەیەکەوە کۆکردبووە. لە بەرگرییا باشترین بەرگریکارەکان لای تۆ بوو. بەڵام چونکە عەقڵیەتی بەدەستهێنانی نازناوە نییە، چونکە ئەم یانەیە لەسەر ئەساسی پارە بنیاتنراوە، هەرچی یاریزانێک با بڵێین لە هەر خولێکەوە ڕووبکاتە پاریس یەکسەر ئەوەیە بە مێشکماناڵی بۆ پارە بۆ پارە ڕۆشتووە بێ هیچ گومانە یەکسەر ئەوەیە بە مێشکمانە تۆ ئەم هەموو یاریزانە هێناوە دوو شتە نەکردووە ڕاهێنەرێکی باشی ئەزموندارە نەهێناوە کە بزانێ باش و ئەزموندار نییە پێشتر باسە باش پێشتر ئێستا داخلی ئەوەشەوە ڕاهێنەرێکی ئەزموندارە نەهێناوە بتوانێت مامەڵە بکات لەگەڵ ئەم یاریزانە گەورانەیە لە پشتی ئەم یاریزانە هێرشبەرە باشانەوە تۆ ناوەڕاستکارە دوو ناوەڕاستکاری باشە و یاری دروستکەرە نەهێناوە کە یاری بۆ ئەم یاریزانانەی هێڵی هێرشبردن دروست بکە ئەمە هەڵەیەک هەڵی دووەم لە ئێستاە کارێکی زۆر باشە کە ئینریکی کراوە بە ڕاهێنەری پاریس سانجێرمان. هەموومان ئەزانین ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکی گەورەیە، ڕاهێنەری ڕاهێنەری وەرز و دوو وەرزیش نییە. پلانی خۆی بۆ سێ چوار وەرز دائەنێ. سەرکەوتووش ئەبێت تیایا لە زۆر کاتیشا سەرکەوتوو بووە. بەڵام تۆ ئێستەشی پێوە بێ پاریس سانجێرمان ناوەڕاستکارێکی باشی یاری دروستکەری نییە، هەڵسوڕێنەرێکی نییە کە ئەم تیپە هەڵسوڕێنێت و یاری بۆ هێرشبەران دروست بکا و یارمەتیدەرێکی باشیش بێ بۆ بەرگریکاران. نییەتی. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، ئەبێ پاریس سان جێرمان ئەوە لە ئەقڵیەتی خۆی دەربکات کە با بڵێین بە یاریزانی گەورە تۆ چامپیۆنزلیگ بەدەستهێنی، بە پارە زۆری تۆ چامپیۆنزلیگ بەدەستهێنی، نە هەر تیپێک ڕۆحیەتی تیا نەبوو، هەر تیپێک ئەم ڕۆحیەتە چۆن ئەم ڕۆحیەتە چۆن دروست دەبێ؟ ئەم ڕۆحیەتە لە ئیدارەکەوە دروست دەبێ، لە سەرۆکی یانەکەوە دروست دەبێ. بۆچی لەوە دروست دەبێ؟ یانەی وەکو ڕیاڵ مەدرید بە نمونە ئێنینەوە. بۆ ئەڵێم ڕیال مەدرید لەبەرەی لای هەموومان وایە گەورەی تۆپی پێیە بۆ لەبەری زۆرترین چامپیۆنزلیگی هەیە قسە زۆرەکە لەسەر چامپیۆنزلیگە پاریس سانجێرمان تا ئێستا نییەتی سێر ئەەکەی ڕیال مەدرید لەسەر ئەساسی نازناو دروست بووە لەسەر ئەساسی پارە دروست نەبووە ڕاستە یاریزانی زۆر گواستۆتەوە کە پاری چاکی یاوەتێ بەڵام لەگەڵیشیا سیستەمی وای بۆ داناوە کە تۆ بێت لەم سیستەمەیە با بڵێین یاری بکەی لەم سیستەمایە بەردەوام بی ئینجا سەرکەوتووە بی بەڵام سیستەمێکی دیاریکراو لە پاریس سانجێرمانە نییە ئەوەی یەت کۆمەڵی پارەی باش وەرەگرێت سەرکەوتوو نابێ دوای ڕۆکاتە خولیکی لاواز باشە لێرەیە یاریزان بۆ پارەکە یاریەکە بۆ ڕحێتەکە و بە ڕۆحێت و بۆ برە بەدەستێنانی نازناو یاری ناکە بەڵام ئەتوانین بڵێین ئینریکی ئەتوانێ ئەم ڕۆحیەتە لەناو یاریزانانی پاریس سانجێرمانا بچەسپێنێت، یاریزانەکانیش ئەتوانن هاوکاریی باشی ئینریکی بن، بەڵام هەتا ئێستاش پاریس سانجێرمان ئەو یانەیە نییە کە هیوای لەسەر هەڵبچنێت بۆ ئەوەی کە چامپیۆنزلیگ بەدەست بهێنێت، بەڵام بینیمان بە شێوازێکی زۆر زۆر باش بەرامبەر مانچستەر سیتی مامەڵەی کرد و یاری کرد، یەعنی کەم بینیومانە مانچستەر سیتی لە خراپترین دۆخیا لە سەیا 37 ی تۆپی لاوێ. ئەو یاریە لە سایە 37 ی تۆپی لابوو لە سایە 63 بە ئین بوو بە پاریس سان جێرمان بوو باشە کەواتە ئینگلیشی ڕاهێنەرێکی لێهاتووە ئەزانێ بە باش مامەڵە بکا لەگەڵ پاریس سان جێرمانە ئەشزانێت چی ئەکا و چۆن ئەم یانەیە هەڵئەسێنێتەوە بە مەرجێک ئەوەی بۆ بکەن کە ئینگلیشی داوای خولەکێکم ماوە یەم بە تۆ گەر شتێکت هەبێت لەسەر پاریس یان کاک زانیار باسی ئەوەی کردووە ئەتڵەنتا دەبێتە surprise ڕاستی ئەتڵەنتا بەرامبەر کلوب بروج یاریەکات کە یانەیەک نییە لە ئاستی ئەتڵەنتادا بێت و دواتر براوەشیان یان بەر لیل یان بەر ئەستۆن ڤێلا بێت کەواتە تا ڕادەیەک ڕێگاکەی ئەتڵەنتا قورس نییە لەگەڵ ئەوەشا بەڕاستی تیپێکە لە سەرجەم هێڵەکان یاریزانی باشی پێیە و ڕایەنەرەکەشی خوێندنەوەی باشی بۆ پاڵەوانەتی ئەوروپیەکانەیە تیپەکەش یاریەکی دەستە جەمعی مانتومانی زۆر باش دەکات یعنی بۆ جۆرەیە کە پێشبینی ئەکرێت ئەم تیپە چ لە قۆناغی پاشکۆ چ لە قۆناغی شانزەشە بتوان ئەنجامێکی باش بەدەست بێنێت. ڕێڵتا میر مەریوان سپاس بۆ ئێوە دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەر بوون بەخواتان ئەسپێرم. بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بە سپۆنسەری سپۆرت چێک. هاتم لە لایە و لایە چۆنی دەڵێم هەروایە ئەو جلانەی لە بەرمایە بە کەڵکی ڕێزە نایە. وەرە با سپۆرتێکەم لە سپۆرتچێک بۆت تەرتیب کەم قات و درێسی وەرزشی بە نرخی گونجاو ئەیپۆشی یەرە تۆپەکە فوتبۆڵەکە. وەلەک ئەلۆ. ئەوە چی بوو لێم تێک چوو. ئەکشن. دەی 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 و کوالتیان فرزانە لە سپۆرتچێک زۆر هەرزانە. جلی هاوین و زستانە شک نییە بڵێن نیمانە. یەکەم و هەرزان لە سپۆرتچێکە ئەوەی کە بتەوێ لە سپۆرتچێکە.